او ژمارەیەک لە لێپرسراوانی حزبی و حکومی مەراسیمی چلەی ماتەمێنی چوار پێشمەرگەی شەهیدی بەدیل ژیراو لە مۆنۆمێنتی ئەنفال لە چەمچەماڵ بڕێوەچوو. لە مەراسیمەکەدا چەنووتاری خوێندرایە و ڕۆڵی ئەو پێشمەرگە قارەمانانە بەرز نەخوێندراو دووپاتیان کردەوە بەری ئازادی هەمیشە بە خوێن ئاودراوە و ئەو پێشمەرگانەش بۆ هەمیشە بە نەمری دەمێننەوە. لا مونومتی انفال لا چمچمال با آماده بونی کسوکاری سربرزی شهیدان و ژمارەیەک لە لێپرسراوانی حکومی و حزبی مراسیمی چلەی ماتەمێنی چوار شهیدی بەرگری لە خاکی نیشتیمان کە بە دڕندترین شێوە لەلایەن تەتەکانی داعشەوە شهید کران بەڕێوەچوو. لە مەراسیمەکەدا هەریەکە لە بەرزان ئەحمەد کوردە لێپرسراوی مەڵبەندی چەمچەماڵ و مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کورسان وتەیەکیان پێشکەش کرد و باسیان لە ڕۆڵی ئەو شهیدان و سەرجەم شهیدانی کورسان کرد کە ئەوان بە ژیانی خۆیان بەرگریان لە خاک و نیشتیمانەکەیان کردووە. بۆیە ئەوان و کەسوکارە سەربەزەکەشیان شایەنی هەموو ڕێز و وەفایەکەن. شەهیدان پشتیوان و ڕزگار و هیشام بە تیغی ناڕەوای بە تیغی وەحشی گەرای دوژمنانی گەلەکەمان شەهید کران. هەروەها هەڤاڵ ئومێدیش هەر لەو ڕۆژەیە لە داستانێکی کەمیۆنەدا شەهید بوو. بەداخەوە ئەو شەهیدە قارەمانانە کە خێریان لە خۆیان نەبینی لە پێناوی گەلەکەیاندا شەو و ڕۆژیان خستبوو بۆ سەریەک بۆ ڕزگاری کورد و کوردستان. چەند ڕۆژێکە لە گەرمیان کێشەیەک دروست بووە لەسەر ئەوەی ئەچنە سەر دادگا بۆ ئەوەی تاوانبارانی 1988 ئەو جاشانەی کە پێش سوپای عێراق کەوت و خوشک و براکانمانیان گرت و تەسیمی بەعسیەکانیان کرد و لە سەحراکانی عێراقا هەم تەعدایان لێکردن هەم خستیان لە ژێر خۆڵۆ بدرێتە دادگا. باسی ئەوە ئەو چوونە سەر دادگایە کارێکی هەڵەیە لەبەرەوە دادگا نە پۆلیسی هەیە و دادگا نە ئەسکەری هەیە و نە تۆپخانەی هەیە تا بچێتە سەر خەڵک و بیگرێت. مەسئولیەتی هەموو لەسەر جەنابی سەرۆکی هەرێمە. ئەگەر جەنابی سەرۆکی هەرێم ئەمڕۆ ئەمر بکاتە من تاسبێنی هەموو یەکگرم. من لێرەوە داوا لە هەموو کەسوکاری شەهیدان و ئەنفالەکانەکەم داوا لە جەنابی سەرۆکی هەرێم بکەن بڵێن ئەو تاوانبارانەی کە لای حیزبە سیاسیەکانن، لای یەکێتی نیشتمانی کوردستانن، لای پارتی دیموکراتی کوردستان، لای لایەنەکانی تر، کاکە خۆی لایەنێکی تر کەسی لا نیە. ئەگەر ئەو تاوانکارانەی کە تاوانیان کردووە بەرامبەرەوە ئەگەر هەبن ڕەنگە بەشێکی کەمی لای ئەمە بێ ئۆکەی تری لە لای هەڤاڵانی پارتی دیموکراتی کوردستان دەبا داوا لە سەرۆکی هەرێم بکەین بڵێن جەنابی سەرۆکی هەرێم با ئەو تاوانبارانە بچنە بەردەم دادگا. لە سلەی چوار پێشمەرگی قارەمانە ئامادەین کەسیانیان چل ڕۆژ لەمەو پێش لەلایەن ڕێکخراوی تیرەروست و کێزەونی داعشەوە بە شێوەیەکی زۆر نامرۆڤانە شەهید کران. هاوخەمی کەسوکارەکانیانین، هاوخێزان و هاوڕێبازیانین. کەسوکاری چوار پێشمەرگا شەهیدە بەدیلگیراوەکەی ژێردەستی تیرۆریستانی داعش تاکید دەکەنەوە شەهیدکردنی ڕۆڵەکانیان سوورتریان دەکات لە بەرخودان و بەرگریکردن لە خاکی کوردستان و درێژە پێدەری هەمان ڕێبازی ئەوان دەبن. من وەکو برای شەهید پشتیوان، وەکو بنەماڵەی شەهید پشتیوان زۆر سەربەرزین پێویست، زۆر شانازی پێواکەین. داواکاریمان لە حکومەت ئەوەی یانی خوێنی شەهیدان بەفیڕۆ نەچێت، ڕێزگرتن لە کەسوکاری شەهیدان عنی یەکریزینە و ماڵی کورد. وەکو بنەماڵەی شەهید ومێر دەرگیز ڕێبازگە لە یاد ناکەین و بە شەهیدەکەمانە سەربەرزین. ئینشاڵا ڕێبازەکەی لە یاد ناکەین و بۆ کورد و کوردستان. من وەکو خانەوادە شەهید زۆر شانازی بە شەهیدبوونی براکەم و هاکەم بە هەموو شەهیدەکانی ڕێگای ڕزگاری کوردستان لە پێناو فاشی کوردستانە شەهید بووە، سەربەرزم بە شەهیدبوونی. داواکاری ئەوەمان هەیە خوێنی ئەم شەهیدانە بە فیڕۆ نەڕوات. سبەینە ئەم شوێنانە کە سنووری کوردە ئەم پێشمەرگانە سەری خۆیان بە کوژ داوە ئەم شوێنانە بە فیڕۆ نەچێتەوە. هەر ڕۆژە و ئازیزێک و ڕۆڵەیەکی بە جەرگی قارەمانی ئەم نیشتیمانە گیانی خۆی دەکات بە قەڵغانی پارێزگاری و وەک بەڵێنی دابوو دوادڵۆبەی خوێنی دەبەخشێتە خاکەکەی. لە دوای پەلاماری خاکی کوردستان لەلایەن تیرۆریستانی داعشەوە هێزەکانی پێشمەرگا بە خوێنی خۆیان کەرکووک و کوردستانیان لەو دڕندانە پاراست و لەو ڕێگایشدا پۆلێک گەنجی ئەم وڵاتە بوونە قوربانی. بەو مەبەستەش لە چلەی ماتەمینی شەهیدان پشتیوان و ڕزگار و ئومێد و هیشام لە مۆنۆمێنتی چەمچەماڵ یادیان بەرز ڕاگیراو تا جاگوڵینەی وەفایان پێشکەش کرا. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بە بۆنەیەکی ئایا ڕۆژی جیهانی کرێکارانەوە ڕای